پیرس مۆرگن کابرا کوڕێکی گەنجی مقابلە کرد، ئەی 100 gender مان هەیە، یعنی ناوی gender ی وایە بر لە قوتوی عەتارا نەبوو. باشە کاکە، جا دوێنێ گوێم لە مەوزوعێکت لەسەر ئەمە باسم کرد، ئەیوت ئێستا هەر بە transgender ەوە نەوەستاون، یعنی گۆڕینی gender ی نێر بۆ مێ یان مێ بۆ نێر، ئەوی ئێستا trans able یشمان بۆ هاتووە. Trans able وەکو چۆن ئەڵێی disable. ئەوی کابرایەکی بەریتانی چووە پەلی خۆی بڕیوە، وتیانە بۆ هات کردووتێتی وەڵام من وا هەستەکەم معوقم، I feel that I am disabled، ئەبووم بە disable ی لە دایک بوومایە. چۆن نێرینەکە ئەڵێ وەڵام من بە هەڵە دایک بووم، لە ڕەنگی پیاوە لە دایک بووم، ئینە ئەبوو ئافرەت بم، ئێستا بۆیە خۆمەکەمەوە بە ئافرەت. ئەمیش ئەڵێ بوو من بە معوقی لە دایک بووم، پەلی خۆی بڕیوە، مواقعە. ئافرەتێکی کە لە نۆرت کاڵەلاینا ئەڵێ چووە دەرمانی پاکردنەوەی زێرابی خواردووە، ناکردێتی بە چاوی عەفو، چاوی خۆی کوێر کردووە. بۆ وات کرد؟ وەڵام من وا هەستەکەم و بە کوێی لە دایک بوومە، I feel that I'm blind، وا هەستەکەم کوێرم. یانی ئەڵێ ئاوا بڕوا ماوەیەکە خەڵک بە ئارەزووی خۆی خۆی ناسێنێ. How would you identify yourself? Well, I identify myself as woman. پیاویشی قەفی سمێڵی ئەوەنەیە خۆتەکەی بە ژووری ئافرەتانەیە خۆیانە گۆڕن، هەموو یەکا بە قاوقیش بۆ قیژنن. I identify myself as woman. I am woman. کورە بابە woman ێکی باوکە چاک، تۆ نەخۆشی مردوو مرێ تۆ، یان ئەڵێ ئاوای لێت. پۆلیسیش بۆی نەبیگرێ، پۆلیس بیگرێ ئەڵێ تۆ دواکەوتی بۆ پۆلیسەکە، تۆ وەحشی، تۆ عەقڵ چەق بەستووی. I identify myself as woman. Woman ێ خۆی کا بە ژووری پیاوانە ئەڵێ I identify myself as man. تۆ اینجا ئێستا non binary هەیە. Non binary یانی نە نێرم نەمێم، ئارەزوو خۆی یەکا کەس چیت. ئێستا ئەمە بە mister بانگەکەین، بە miss بانگەکەین، بە خوشک بانگەکەین، بە برا، وەڵام من هیچیان نیم. لا حول ولا قوة الا I'm non binary. اینجا فێری مناڵی مەکتەبیش یەکەن بۆ نەگبەتی. کاکا خە تۆ مناڵی خۆت فێرەکەی خۆ وایت، بەس بۆی ئەیسرە پێنی بەسە مناڵی منە. ئەوە ئێستا زۆربەی ئەم ئەوروپایە سێ کێشەیانەوەیە، بە زۆر مناڵ فێرەکەن وەڵا ئارەزوو خۆتە gender ی خۆ چۆن هەڵبژێری.